ساڵێک بەسەر هەڵبژاردنی 30 ئەیلولی پەرلەمانی کوردستان تێدەپەڕێت کە تێدا کۆمەڵی ئیسلامی کوردستان تاکە هێزی بەشداری پرۆسەکە بوو کە بە دەنگی ڕاستەقینەی خۆی ژمارەی کورسیەکانی زیادی کرد. ئەندامێکی سەرکردایەتی ئەو حیزبەش دەڵێت ئەگەر ساختەکارییە بێشومارەکانی جووت حیزبی دەسەڵات نەبوایە ئەوا بە پێوەری هەڵوێستەکانی کۆمەڵ ژمارەی دەنگ و کورسیەکان بە ڕێژەیەکی بەرچاو زیاد دەبوو. دیارە لە هەڵبژاردنی خولی پێنجەمی پەڕلەمان کە لە 30 نۆی 2018 ئەنجام درا، چاوەڕوانیەکانی کۆمەڵی ئیسلامی بۆ خۆی و چاوەڕوانیەکانی جەماوەریش بۆ ئاستی دەنگ و ژمارەی کورسیەکانی کۆمەڵی ئیسلامی لەوە بوو کە کۆمەڵی ئیسلامی زیاد دەکا و ژمارەی چ دەنگەکانی چ کورسیەکانی زیاد دەکا، ئەمەش لەسەر چەند هۆکار، یەکێک لەوانە چالاکی سیاسی کۆمەڵی ئیسلامی کە لە ڕووی سیاسیەوە کۆمەڵی ئیسلامی حیزبێکی سیاسی دەنگ بەرزی دەنگ گەورەی بە هەڵوێستی بە مەوقیف بوو. لەسەر ئاستی پەڕلەمان فراکسیۆنی کۆمەڵی ئیسلامی لە پەڕلەمانی کوردستان لە خولی چوارەما فراکسیۆنێکی بە توانا و کارە بوو. لە ئاستی حکومەت و بەشداری کۆمەڵی ئیسلامی لە حکومەتا تیمەکەی کۆمەڵی ئیسلامی تیمێکی چالاک و بەتوانا بوو. لە ئاستی میدیایی کۆمەڵی ئیسلامی میدیاکانی توانیبووی لە ئاستی هەڵوێست و مەواقیفە سیاسیەکانی کۆمەڵی ئیسلامییا بێ، لە ئاستی ئۆرگان و ڕێکخراوەکانی کۆمەڵی ئیسلامی چ لە ئاستی ڕێکخراوەکان چ لە ئاستی ئۆرگانەکان و مەڵبەند و تەواوی بەشەکانی کۆمەڵی ئیسلامی هەموویان خەڵکی توانیبویان لە چوارچێوەی کارەکانی خۆیانا کاری باش ئەنجام بدەن و کاری جەماوەری و خزمەتگوزاری و کۆمەڵایەتی و دەعەوی و کۆمەڵایەتی زۆر باش ئەنجام بدەن. ئەمانە هەموو هۆکارێک بوون کە هەموو چاوەڕوانیان دەکرد کە کۆمەڵی ئیسلامی چ ژمارەی کورسیەکانی زیاد بکات چ ژمارەی دەنگەکانی. خۆ ئەگەر ساختەکاری بەو ئەنازەیە نەکرایە لە لایەنی پارتە دەسەڵاتدارەکانەوە هەر کەس لە سنووری خۆیا پێم وابوو چاوەڕوانەکانی خەڵکی بۆ دەنگەکانی کۆمەڵی ئیسلامی و بۆ ژماری کورسیەکانی دەهاتە دی. لەگەڵ ئەوەی لەگەڵ ئەو هەموو ساختەکاریە کۆمەڵی ئیسلامی تەنها پارتێک بوو کە توانی ژماری کورسیەکانی زیاد بکات. شارەزایەکی بواری هەڵبژاردنیش ئاماژە بەوە دەکات، بەهۆی قۆرخکاری حیزبە دەسەڵاتدارەکان و تەزویر و ساختەکاریەکانیان، هەڵبژاردن لە دوای هەڵبژاردن ڕێژەی بەشداری هاوڵاتیان کەم دەکات. ئەمە لەپاڵ ئەوەی کە ئەو ئەنجومەنە هەڵەبژێرێت بۆی بتوانێت خزمەتی بکات لە ئاستی بەرپرسیارێتێکا بێت کە پێی ئەسپێرێت. بەڵام بەداخەوە لە عێراق و لە هەرێمی کوردستانیشا لەبەرئەوەی کە ئەم ئەنجومەنانەی دیاریەکرێن نەیانتوانیوە ڕۆڵ و بەرپرسیارێتی خۆیان بگێڕن و نەیانتوانیوە لە ماوەیەکی یاسایی دیاریکراوی خۆیانا سەر لە نوێ هەڵبژاردنیان بۆ بکرێتەوە، ئەداء و کاروباری دەسەڵاتەکان لە ئاستی پێویستا نەبووە، هۆکارێ بووە بۆ بێ ئەمەلکردنی خەڵک، بێ ئومێدکردنیان لە پرۆسەیەکی وەکو هەڵبژاردن، بۆیە گەر ببینین تا دێت لەگەڵ هەر هەڵبژاردنێ بۆ هەڵبژاردنێکی تر ڕێژەی بەشداری هاوڵاتیان و دەنگدەران لە پرۆسەیەکی گرنگی وەکو ئینتیخابات کەم ئەکات. بێگومان یەکێکی تر لە هۆکارەکان لە کەمی بەشداری هاوڵاتیان بوونی ساختەکارییە. لە 30 ئەیلول بە پێی ئەو ڕێژانە کە کۆمسیۆنی هەرێم بڵاوی کردەوە، تا کاژمێر 3 پاش نیوەڕۆ ڕێژەی بەشداری هاوڵاتیان لە سەرتاسەری هەرێم تەنها 22% بوو، بەڵام لە ماوەی ئەو سێ کاژمێرەدا ڕێژەی بەشداری بە شێوەیەکی نائاسایی بۆ 57% بەرز بوویەوە، ئەمەش سەلمێنەری بوونی تەزویرێکی گەورە و بێشومار بوو، بەم هۆیەشەوە ناکۆکی گەورە لە نێو کۆمسیارەکان هەبوو، چەندین جاریش ڕاگەیاندنی ئەنجامی فەڕمی و کۆتایی هەڵبژاردنەکان دواخرا. گەرچی پێشتر ئەنجومەنی کۆمسیارانی هەڵبژاردن بڕیاری دابوو پەسەندکردنی ئەنجامی هەڵبژاردن بە دەنگی 2 لەسەر 3 ئەندامانی کۆمسیاران بێت، واتە بە دەنگی شەش ئەندام لە کۆی نۆ ئەندام، بەڵام دادگای تەمیز بڕیارەکەی هەڵوەشاندەوە و ڕایگەیاند بەپێی یاسا پەسەندکردنەکە بە 50 کۆ 1 دەبێت، واتە پێنج ئەندام واژۆی بکەن ئەنجامەکان پەسەند دەکرێت، بەمەش لە 20ی ئۆکتۆبەر و پاش 20 ڕۆژ لە هەڵبژاردنەکان سێ کۆمسیارەکەی پارتی و دوو کۆمسیارەکەی یەکێتی بە زۆرینەی دەنگ ئەنجامی کۆتایی هەڵبژاردنەکانیان پەسەند کرد. لە ئەنجامیشدا پارتی 45 کورسی و یەکێتی 21 کورسی و گۆڕان 12 کورسی و نەوەی نوێ هەشت کورسی و کۆمەڵ حەوت کورسی و بەرەی ئیسڵاح پێنج کورسی بەدەستهێنا. ڕاستی حەمە ئەمین کەناڵی ئاسمانی پەیام سلێمانی.